سێکە خۆشەویستی بەرەو چ دەریایەکی بردین. عاشق سەختترە لە خەیاڵ، سەختترە لە جەنگ، سەختترە لە گۆرانی وتن لە ژوورەکانی مردندا. کاش تێپەڕین لە دوایەمین پاسەوان کە دوایەمین هەناسەمانە باست. بەڵام من وەک سەحربازێک مسقالیم زەڕنی خەم لەسەر تەرازوێم بازارە بۆ ناکێشرێت. عاشق جەنگە، بەڵام ئێرە بازاڕی خیانەتە. من وەک سەحربازێک بۆنی زەردەخەنەی جەنگەڵەکان لە لێوم ئەهات، بەڵام فێر بووم بەم دەمەم کەسبیانەوە خۆم لە پیاوە شەڕانگێزەکان ون بکەم و لەناو بازاڕی ئاسوینی ئەم پیاوە درێپۆشانەدا دەفتەرەکانی مناڵیم بەدڕم و بڵێم دەمێ مناڵانە و من گەورە بووم و بێگوناهم. ئەیە خۆشەویستی فێری چه درۆیەکی کردین. ئەی عاشق، لەم ڕۆژی خۆشاردنەوەیەدا ڕێگا بەم ئەستێرە خوێناویانە دەیت بێتە ژوورەکەمەوە؟ ڕێگا بەم ئەستەزاندارانە دەیت لە ژێر پەیکەرەکانی ئەم باخچەی پەشیمانیەدا بمرن؟ نا، ڕێگا بەم دەریاوانە پیرەمەدا کولاپەکانی لە نێو دڵما کۆکاتەوە. ڕەوانیە من دەرگا بکەمەوە ملوێنێک گەردەلوول و ملوێنێک زیزی تەنها بێنە ئەم مەرقەدەوە، ملوێنێک گەڵای مردوو خۆیان بە سەفەری ئەم دارستانە خوراپیانەدا هەڵواسن. ئەوەستانەی کە لەم زەویەدا بۆنی مردنەکەن سوارە بریندارەکانیان هەڵبگرن و بێن. ئەترسم تۆ ڕێگا لەم ئاسمانە بدەیت گاستێرەکانی لێرەدا بفرۆشێ، بمرێت و بمرێ دەمبایە. ڕێگا بەم گوڵانە بیت برینەکانیان لە دڵما کۆکەنەوە. ڕێگا بەم کۆترانە بدەیت فڕینیان لەسەر شانم بسووتێنێ. های عاشق، ئەوە واتەی قەتار چێڕ و خۆشەکانی شەوەیکەن بە ڕێگاکاندا لەم ڕۆژگاری تاڵانیەدا تاڵانم کەن. چارەم نییە خۆشەویستم، چارەم نییە تاڵانم کە، لەبەر چاوی تۆفانەدا تاڵانم کە، لەبەر چاوی ئەم زەماندوانەی شەودا بازندەکانم لێ بستێنە و تاڵانم کە، ئەم خوپە و منارانە لە ڕۆحم بستێنە، ئەم خوایە لە ڕۆحم دەربێنە کە وەک داهۆڵ لەم کێڵگەی نورەدا چەقاندیانە تا پاسارەکان بەسەر سەرمەوە نەنیشنەوە. ئەو خوایی وەک گول لەنایان بەنێو چەوانمەوە. ئەی عاشق، لەبەر چاوی ئەم سوپا ئیمبراتۆریانەدا تاڵانم کە، لەبەر چاوی ئەم دەریایانەدا بمکوژە کە شەرمەکات لە هەنگە عاشقەکانی خۆی بکوژێ کە ئێستا ڕۆژگاری تاڵانیە. لەبەردەم ئەم قەڵایەدا تاڵانم کە شەرمەکات قافڵە عاشقەکانی خۆی تاڵان کات. هەناسەکانم بۆ تۆ، ئەسقانەکانم بۆ مردن، وشەکانم بۆ تۆ، پەنجەکانم بۆ مردن، دەریاکانم بۆ تۆ، ماستیەکانم بۆ مردن، جەنگەڵەکانم بۆ تۆ، باڵندەکانم بۆ ئەو، سەلیبەکانم بۆ تۆ، بزمارەکانم بۆ ئەو. ئەیە لەم ساتی تاڵانیەدا تاڵانم کە، چونکە من هاتووم تاڵانت کەم. ڕەشەباکانم لێ بستێنە، چونکە من ئەستێرەکانت لێ ئەستێنم. مزگەوتەکانم لێ بستێنە،
چونکە من باخچەی گشتیت لێ ئەستێنم بورکانەکانم هەڵگرا چونکە من تۆفانەکانت دەبەم تاڵانم کە چونکە من هاتووم بە مستکە زێڕینانەی عاشق سەوایە ماسە دوورانی ناو دەریاکەم سەوایە مردوانەکەم کە جەهەنەم نایەنگۆڕێتەوە بەم بارمتە زیندوانە سەوایم شمشاڵانەکەم کە شمشاڵ ژەنە سوخۆرەکان داوای مانگم لێەکەن بیفرۆشم وام کتێباکەم و ڕۆحی خۆم بە بارمتە لایم کتێب فرۆشە دانێم ئەی عاشق بەڵام بەدگومانم لەم دروستکەی لەگەڵ مرغەکانە هاتووە بەدگومانم لەم بای لەگەڵ قەڵەڕەشەکاندا دێت دەکراستەکەت داکەنە و فێری تەنهاییم کە لەبەر هاوێنەکانە دانیشە و فێرم کە خۆم بۆ ئەم کەرنەڤاڵی بروسکەیە بڕازێنمەوە لەبەر دەریاکانە دانیشە و فێرم کە چۆنە مەستێر و هەریوانە کۆکەمەوە فێرم کە جەهەنەم و بەهەشت لە یەکتر جیا بکەمەوە ئاخر موسیبەتی عاشقانەوەیە جەهەنەم و بەهەشتیان بۆ لە یەکجیا ناکرێتەوە دام جامیشی وەرە بگۆڕە با چاوم بە وەستێرانە بکەوێت لەسەر لەشتا کوژرێت باچی خەنجەری ئەو مەخۆلیانە ببینم با زەخرەفێ و دیکتاتۆرانە ببینم ئەیە حاشا لەم نەتەوانە بکە حاشا لەم درەختانە بکە کە دڵیان وەکو تیتراساوکی مردوو لە لقەکانەوە شۆڕ بۆتەوە ئەی تۆ مڵترین قوتابی ئەم ماتماتیکی مردنە حاشا لەو شێعرانە بکە کە قافیەکانیان ژمارێ و کێشەکانیان لەمسا حاشا لەم پەپولانەی جەهەنەم حاشا لەم میبراتۆرێتی جەبر و حاشا لە لەرگاریتمی ئەم دڵاریە ڕەشانەی نیوەشەو چارە نییە موسیبەتم چارە نییە با لە ماهەنگی سەمایەدا من و تۆ دەست لە یەکتری بەردەین دەستەسڕەکانمان بپرسین بە ناوچەوانی ئەم بایەوە کە من و تۆ دوو سەماکەرێم قەدەر کۆی کردوینەتەوە تۆ هەمیشە بەسەر خەڵۆتی منادەی لەگەڵ باڵندەکانە بەسەر پیربوونی منادەی بە دیار شۆڕە بێترساوەکانی دوای تۆفانەوە من بەسەر و ساتانەدا هاتووم کە تۆ سبەکانی خۆ دەنێژیت بەسەر و سەرابانەدا هاتووم کە تۆ ئەڵماسی حەقیقەتەکانی تیار ئەشاریتەوە بەسەر و خەیاڵانەدا هاتووم کە کسبەی فیراقیان لێ دێت بەسەر تەپوتۆزی نغڕۆبوونیە و شارانەدا هاتووم کە وەک تەمێک لەسەر زەوی جێمێنێت ئاساییە موسیبەتم ئاساییە عاشقان هەمیشە دوایمین میوان نەگەنە سەرم سفرەیە لەبەرەوە هەمیشە بەسەر وێرانی یەکترا دێن لێ بگرە من بەدگومانم لەم میلەتە باڵدارانە بەدگومانم لە چڵوچێم کیمیاگەرە ڕەشانە من ناکۆکم لەگەڵە مەستێرانەدا کە لە نێو چاوانما ئەلسوتێنێ ناکۆکم لەگەڵە موعجزەیەدا کە لە دەستەکانم ڕواوە ئاشوکتەترین دەروێشی ناوەم بایم ناکۆکم لەگەڵ بورکانەکانی ڕاحمدا ناکۆکم لەگەڵ منجەنیقەکانی سەرابدا ئەیار
شەڕبەم ئاسمانە نافرۆشم کە دەرگایەکیان نییە من لێ بدەم، شەڕبەم زەوی ئافرۆشم کە پەنجەرەیەکی نییە بمداتێ. ئەیە شەڕبەم ئاسمانە نافرۆشم کە دەرگایەکیان نییە من لێ بدەم، شەڕبەم زەوی ئافرۆشم کە پەنجەرەیەکی نییە بمداتێ. شەڕبەم پەلکە زەڕینانە ئافرۆشم کە باڵیان نییە بمدەنێ و لەگەڵ هەموو وەرزەکانە دوژمنم. ئەمەش دوایەمین حیکمەتی منە، عاشق شەڕێکی بێ کۆتاییە لەگەڵ خوا و گەڵ سروشت و ماجیزەکانە و عاشق هەمیشە دۆڕێن. ئەی عاشق ڕێگا بەم ئیمبراتۆرە تەنهاییە بگرە کە غرور لە بەرامبەر گوڵەکانە ئەیکوژێ. شریعەتی مێخەک بە کەڵکی پاک بوونەوە نایەت لەم شەرمە، شریعەتی باران بە کەڵکی پاک بوونەوە نایەت لەم خوێنە. شریعەتی شەونم سوودی نییە بۆ ساڕێژکردنی ئەم شەرەفە. نزم هەریری ئەم دەستە ساردانەوە ئەمڕۆ حەساردانە ئەم کوژێت و تۆ باس لە هاوینی ئەم پەتا کوشندەی خۆشەویستیەکەی لە نێوان و کەشوشەکاندا. من بێڕەحمی ئەم دایک و ئەستێرە ژن و دەربەند پیا و هەتاوانە ئەم کوژێت و تۆ باس لە گەرمی ئەم فێ عاشقانەی نێوان پەیکەرەکانی ژێربارانەکەی. حکمەتی باخچەکان بەس نییە بۆ ئارامبوونەوەی ئەم بەدمەستیم، حکمەتی قارەمانەکان بەس نییە بۆ شکاندنی ئەم جەنگاوەرە شێتانە. من بەم نەخشەی جەهەنەمە کوچەیەم خۆشەویستیم بۆ نادۆزرێتەوە، بەم ئسترلابی سەقەرە دەستم لە شێتیدا لەرزێ و تۆم بۆ نادۆزرێتەوە. من بە کەڵکی پیرێتی نایم لەم گەردەلوولەدا کە چاوم هێندە کەسێت گوڵەکانی مردن نەبینم، کە لە دوورەوە سێبەری کارگە و وەحشیەکانی جەهەنەم نەبینم. چ شۆخیە کە لە جوانیدا مردن تا لە دەرگای جەهەنەمەوە ڕوبەڕوو قسە بەرامبەر خوا بکەیت. چ شۆخیە کە لە جوانیدا مردن، شۆخیەک. دوجارەی عاشق تۆ بوونی ئەو مەخۆلیانەت لێدێت کە جەستەی سەربڕاوی باکانیان بە دەرگاکانمدا هەڵواسی. قەدەرێکی بەدا کە عاشق هەمیشە پاش ماوەی جەنگەکانە. گۆرانی خۆت بڵێ، گۆرانی جەهەنەمی خۆت، گۆرانی من و تۆ لە شەوێکدا کە فیتنەی نێوانە میلەتانە هەڵەگیرسێت. درۆی ئەم ئاشتیە درۆ بەیانی جەنگ هەڵەگیرسێت. ئیدیە بێ خۆمان بە تۆپ و تفەنگ و کوردانەکانی شەڕ بناسێنینەوە. چ قەدەرێکی بەدا کە عاشق هێرۆگلیفیایەکی جەهەنەمیە. من بەرپرسیارم لەو هەورەی بەچڵی ئەم درەختانەوە خۆیە کات بەم منفعەدا. بەرپرسیارم لەو بارانەی لە ژێر جبەی ئەم میوانە بەدگومانەوە هاتووە. بەیانی جەنگ هەڵەگیرسێت، بەیانی جەنگ هەڵەگیرسێت. تۆ سەبووری مردۆ خەمبارەکانی من نادەیتەوە کە بێدەنگ لەسەر سەکۆکان پشوەدەن. ناهێڵی بریندارەکانی من خۆیان بەم دارانە بەخینکێنن. منیش بەرپرسیارم لەو مردوانەی باران بە منێ سپێرێت. ئەمە نهێنی نییە و هەرگیز نهێنیش نەبووە. شاعیرەکان هەمیشە لەگەڵ مردوەکانە دۆستن و عاشقەکان هەمیشە لەگەڵ ڕەشەباکانە بران. ئەیە زویر مەبە،
باشتی عاشقان شێتخانەیە زویر مەبە سیر کە من و تۆ چین براتۆرێکین ئەوەی با لە خەزنەکانی جەنگەڵدا جێهێڵێ پاسەوانە مەستەکانی گیا و شەونمەی بەخشنە من و تۆ ئەوەی لە باڵندەکان جێمێنێت دوای مردن لە زنهەریردا با ئەی بەخشێتە من و تۆ ئەو گوڵانەی لە وەرزەکان جێمێنن تاونەکانەی بەن بە من و تۆ ئەوەی لە ئاوازەکان ئاسووتێت دوای هەرسی ئۆپراکان من و تۆ لەناو خۆڵە مێشەکەیدا سەماکەین سیرکە چ سامانێکمان هەیە خەزنەکەمان چەند لە خەزنەی پاشاکانی با و مردن پڕترە من لە سەرابوو گیا و بڕینی نەیزەرەکاندا لە ئەمیری دەریاکان دەوڵەمەندترم تۆ لە خەون و پرسیار و بەدگومانیدا لە دڕندەترین ڕەبەنی بیابان پیرتری ئەی ئەمیرم سامانی خۆت لە کۆشکەکانی سەراب و دۆنمەکانی خەون بژمێرە با پێت بڵێم چەند فەدان گوناهم هەیە و چەند کیشوەرم داگیر کردووە لە تەنهایی ئەی ئەمیرم بیشمێرە چەند دڵۆ باران کەوێت چەند نیازکت پێویستە بۆ شەو و چەند پەلکە زێڕینە دەوێت بۆ بەیانی ئەیار تۆ سەر لەم سەرافە دڵتەنگانی پاییز دەرناکەی کە گەڵاکانت بۆ گۆڕنەوە ببا و باکانت بۆ گۆڕنەوە بە هەور گرەو لەم سوخ خوڕە پیرە نابەیتەوە کە ئەڵماس دەداتێ و بارانت لێ یەکرێتەوە بەڵام بۆنی یەقین لەم قاسە پڕە لە ئاگرێ من و تۆ دێت بۆنی ماچ لەم خەزنە پڕ لەم ڕسوایی من و تۆ دێت ئەیار تۆ سەر لەم سەرافە دڵتەنگانی پاییز دەرناکەی کە گەڵاکانت بۆ گۆڕنەوە بەبا و باکانت بۆ گۆڕنەوە بە هەور گرەو لەم سوخڕە پیرە نابەیتەوە کاڵماس دەداتێ و بارانت لێ یەکرێتەوە بەڵام بۆنی یەقین لەم قاسە پڕە لە ئاگری من و تۆ دێت بۆنی ماچ لەم خەزنە پڕ لە ڕسوایی من و تۆ دێت ئەیار بەیانی دێت و مەرگ دێت و پاییز دێت و تۆ دێیت و عاشق نایەت عاشق دێت و بەیانی نایەت و پاییز نایەت و تۆ ناییت و مەرگ نایەت تۆ دێیت و عاشق دێت و بەیانی نایەت و پاییز نایەت مەرگ نایەت تۆ دێیت و عاشق دێت و بەیانی دێت و پاییز نایەت و مەرگ نایەت تۆ دێیت و عاشق دێت و بەیانی دێت و پاییز دێت و مەرگ نایەت مەرگ دێت و بەیانی نایەت و عاشق نایەت و پاییز نایەت و تۆ ناییت سیرکە هەرگیز لەگەڵ موعجیزەکانە کۆ نابینەوە بەڵام عاشق نەمری خۆیە دەتەوە سوار چاکانەی هەرگیز لەسەر ئەسپەکانیان دانابەزن من و تۆش دوو پیادەین لە ئاو دوو پیادەین لە نەوەکانی تەپوتۆز لە ژێر سێبەریەوە باڵدارانەدا ئەمرین کە بەرەو جەهەنەم ئەفڕێت ئەمرین و نهێنی ئەم وەرەو شەخاینانە لەگەڵ نهێنیەکانی خۆمانە ئەسووتێنین ئەمرین و نهێنی مێردسەرا ئومێدەکان لەم ئاوێنە چکۆلانانەی بیابانە ئاشارینەوە ئەمرین و ڕاستیان دەریاگرینە کەین بەژێر لمەوە ئەیار جەهەنەمە چکۆلەکانی خۆت لە گیرفان تابشارەوە تابوتە زێڕینەکانی خۆت لە قافڵەی مردن تابشارەوە ئەستێرەکانت بخەرە مابەینی دەفتەرەکانت
ئێرە دەرگای جەهەنەمە من ڕابردووی خۆم لە ناوەم لمەدا جێڵم بۆ دەریا ماچەکانی بەیانیم و پەپولەکانی پیریم لەم جەنگەڵەدا بەجێڵم بۆ ڕێبواران چ جارە نووسێکی تاریکە کە عاشق پاش ماوەی خوێن و تەنهاییە ئەیار بڕوانە لە بەردەم مردندا عاشق چ جەنگێک بەرپاکات و چ ئاشوبێکە گێڕێت جەنگێک کە پێمان خستە دۆزەخەوە جێهێڵین بۆ جەنگەڵ و ئەستێرە و درندەکان تەواویکەن جێهێڵین بۆ دەریا و هەور و عاشقەکان تەواویکەن جێهێڵین بۆ گیا و نەورەس و فریشتەکان تەواویکەن